روژی رابردو حکومەتی ھەرێمی کوردستان لە دوای کۆبوونەوەی ئەنجومەنی وەزیران بە سەرپەرشتی مەسرور بارزانی بەیانامەیەکی بڵاو کردەوە تیایدا ڕای گەیاند کە حکومەتی عێراق مەرجەکانی بەرامبەر بە ھەرێمی کوردستان جێبەجێ ناکات و ھەرێمی کوردستان ئامادەی ڕێککەوتنەوە هەموو ئەو مەرجانەی قبوڵ کردووە کە ئیتر ئاسانکاری دەکات بۆی کە ڕێککەوتنی زیاتر لە نێوان عێراق و ھەرێمی کوردستاندا بکرێت. بەڵام تا ئێستا سێ مانگە حکومەتی عێراق ئامادە نەبووە مووچەی فەرمانبەرانی ھەرێمی کوردستان بنێرێت و شایستە دارایییەکانیان پێ بدات. هاوکارم ئاراس ئەحمەد لە هەولێرەوە لەگەڵم دەبێتەوە. مەی بزانم ئاراس، کەیتر ئەم پابەندیانەی حکومەتی عێراق کە بەرامبەر بە ھەرێمی کوردستان پێشێلی دەکات بۆچی دەگەڕێتەوە و هەڵوێستەکانی داهاتوو لەبارەوە چی دەبن؟ گولباغ بەڕوونی دوێنێ لە بەیانامەی دوای کۆبوونەوەی ئەنجومەنی وەزیرانی حکومەتی ھەرێمی کوردستان، حکومەتی ھەرێمی کوردستان ئاماژەی بۆ کردووە کە سێ مانگە بەبێ هیچ پاسایە حکومەتی عێراق هیچ پارەیەکی بۆ ھەرێمی کوردستان و بۆ مووچەخۆرانی ھەرێمی کوردستانە ناردووە. لە کاتێکدا چەند مانجێکە حکومەتی ھەرێمی کوردستان لە ڕێگای شاندێکی باڵاوە دەیەوێت لەگەڵ حکومەتی عێراقی بگاتە ڕێککەوتنی کۆتایی هەریس نەبێ بۆ ماوەی ساڵێک ساڵ و نوێک ڕێککەوتنێک واژۆ بکات بۆ ئەوەی مافو شایستە داراییەکانی و فەرمانبەرانی ھەرێمی کوردستان زامن بکات. بەڵام چەند ڕۆژەی دوایش لە کۆبوونەوەی کۆتایی نزیک بوون، بەڵام لە ڕێککەوتنی کۆتایی نزیک بوون، بەڵام ڕێککەوتنەکە دیارە سەری نەگرتووە، دیارە عێراق پاشەکشەی کردووە. من گفتوگۆی زیاتر لەگەڵ بەڕێز وەیسی سەعید وەیسی ئەندامی پەرلەمانی کوردستانەوە هەندامی لیژنەی دەستپاچی پەرلەمانی کوردستان دەکەم. مامۆستا، بەیانیت باش. ئەگەر عێراق لەم شێوەیە بەم شێوەیە بەردەوام بێ، حکومەتی ھەرێمی کوردستان حیساباتی خۆی لەگەڵ چی بکات؟ زۆر سوپاس بە ناوی خوای گەورە و میهرەبان. هەمومان ئاگادارین کە هەر لەگەڵ دەست بەکاربوونی کابینەی نوێمی حکومەتی ھەرێمی کوردستان، بەرنامەی حکومەت ئەوە بوو بە هەموو شێوەیەک هەوڵ بدات لەگەڵ حکومەتی فیدراڵی عێراق بگاتە ڕێککەوتنێک. هەر ئەوەش بوو لە ڕۆژانی دەستپێکی دەست بەکاربوونی کابینەی نوێم شاندی حکومەت بە سەرۆکایەتی جەنابی کاک مەنسوور بارزانی سەردانی بەغدای کردووە. گفتوگۆ لە نیوان هەموو ئەو خاڵە و ئەو بابەتانە کرا کە خاڵی سەرەکینە یاخود خاڵی گفتوگۆکردنن لە نیوان هەولێر و بەغدا. و جگەلەوەش ئەوەندی من زانیاریم هەبی تەنانەت لە سەرەتای ساڵی 2020 تاکوی ئێستا زیاتر لە 6000 شاندی حکومەتی ھەرێمی کوردستان سەردانی بەغدای کردووە. وەلەو ماوەیەشدا حکومەتی ھەرێمی کوردستان هەوڵی داوە هیچ بەربەست و هیچ گرفتێکی دەستوری یاسایی دارایی نەهێڵیتەوە بۆ ئەوەی حکومەتی فیدرال مووچە و شایستە داراییەکانی ھەرێمی کوردستان ڕەوانە بکات. تەنانەت حکومەتی ھەرێمی کوردستان ئامادە بوو هەموو مەرجەکانی حکومەتی فیدراڵیش جێبەجێ بکات، بەڵام لە چوارچێوەی دەستوردا، بەڵام بەداخەوە بۆ سێ مانگە چێت هیچ مووچە و شایستەیەکی دارایی لە بەغدایەوە ڕەوانەی ھەرێمی کوردستان نەکراوە، کە بەڕاستی ئەمەش پێچەوانەی دەستوری عێراقە، چونکە دەبێت هاوشێوەی شارەکانی تری عێراق هەمان حیسابیش بۆ ھەرێمی کوردستان بکرێت بۆ ئەوەی هاوڵاتیانی کوردستانیش لە مووچە و شایستە داراییەکانیش بێبەش نەبێت. بەدڵنیاییەوە حکومەتی ھەرێمی کوردستان کە دوێنێش لە کۆبوونەوەی خۆی تاکیدی کردەوە لە هەوڵی ئەوەدایە بگاتە ڕێککەوتنیەک لە چوارچێوەی دەستوردا لەگەڵ حکومەتی فیدرال بۆ ئەوەی ئەو گرفتەی چەندین ساڵە لە ئارادایە، چونکە هەمومان نەزانین مەسلەی بڕینی مووچە و شایستە داراییەکانی ھەرێمی کوردستان شتێکی تازە نیە، بەڵکو لە دوای ساڵی 2013ەوە ڕووی داوە. بەدڵنیاییەوە حکومەتی ھەرێمی کوردستان ئامادەسازی تێدایە و ئامادەیە لە هەموو ئەو خاڵانەیە کە حکومەتی فیدرال جەختی لەسەر کاتووە لە مەسەلەی نەوت و ناوچە سنووریەکان و خاڵە گومرجیەکان ئامادەسازی تێدایە بۆ ئەوەی لە چوارچێوەی دەستووردا ڕێککەوتن لەگەڵ حکومەتی فیدرال بکات. بۆیە ئەگەر هاتوو ئێمە هیچ ڕێگایەکی ترمان نەبوو، دەبێت لەو حاڵەتەیەدا زیاتر ئیعتیماد بدەین لەسەر ئەو داهاتە ناو خۆیانەیە کە لە بەدەستی حکومەتی ھەرێمی کوردستانە بۆ ئەوەی لەو ڕێگایەوە شایستە داراییەکانی خەڵکی کوردستان دابین بکات. هەرچەند لە ماوەی چەند مانگی ڕابردوودا حکومەتی ھەرێمی کوردستان هەوڵی داوە بە کردار یاسای چاکسازی لە ھەرێمی کوردستان جێبەجێ بکرێت و لە هەموو سێکتەرەکانیشدا پەیڕەوی تایبەت ئامادەکراوە بۆ ئەوەی پێداچوونەوەیان پێدا بکرێت کە ئەمەش ئەبیتە هۆکارێکی سەرەکی بۆ ئەوەی داهاتی خەڵکی کوردستان بەرەو لە زیادبوون بێت. بەدڵنیاییەوە حکومەتی ھەرێمی کوردستان ئامادە نیە بە هیچ شێوەیەک شازش لەسەر مافە دەستوریەکانی خەڵکی کوردستان بکات، چونکە شازش کرابە لە مێژ بوو ئەوەی خەڵکی کوردستان و حکومەتی ھەرێمی کوردستان بویست بار لەلایەن حکومەتی فیدراڵەوە جێبەجێ کرابە. بەڵام شتێکی دەبێت هەموو خەڵکی عێراق و خەڵکی کوردستان ئاگادار بێت کە مامەڵەکردن لەگەڵ ھەرێمی کوردستان لە چوارچێوەی دەستوری عێراقا کە هەمومان نەزانین لە ساڵی 2005ەوە هەموو گەرانی عێراق دەنجیان بۆ داوە. بۆیە هەر مافو هەر شایستەیەکی دارایی بۆ ھەرێمی کوردستان دێت یاخود دابین دەکرێت لە چوارچێوەی ئەو دەستوری و ئەو دەستوری ئەبێتە بنەمایەک بۆ ئەوەی کێشە و گرفتەکان چارەسەر بکەن. بۆیە
دڵنیام لە ڕابردوودا حکوومەتی هەرێمی کوردستان تأکیدی لەسەر ئەوە کردوتەوە کە بە هیچ شێوەیەک سازش لەسەر مافو شایستەداراییەکانی هەرێمی کوردستان ناکات لە چوارچێوەی دەستووردا لەم قۆناغشدا لەسەر هەمان ئەو بنەما ئەو پرەنسیپە دەبێنێتەوە چونکە ناکرێت بە هیچ شێوەیەک سازش لەسەر مافی خەڵکی کوردستان بکرێت. والله دەتوانین بڵێن هۆکارەکانی ئەو گرفت و یان نەگەیشتن بە ڕێککەوتن کۆمەڵە هۆکارن، بەڵام احتمالە لە دەفەتێکی ئەوهادا نەتوانین ئاماژە بۆ هەموو خاڵەکان بکەین، بەڵام دەتوانین لە چەند خاڵێکی ڕئیسی سەرەکی کۆیان بکەین و یەکەم گرفت بە تێڕوانینی من گرفتی سیاسیە کە کوتلە و لایەنە عێراقیەکان ئەبن فشار دروست دەکەن بۆ ئەوەی حکوومەتی مستەفا کازمی هیچ مافو شایستەدارییەکانی هەرێمی کوردستان نەنێرێت. ئەو گرفتە گرفتێکی سیاسیە کامش بەڕاستی مێژوویی دوورودرێژی هەیە بەداخەوە دەبات ڕابردوو گەلی کوردستان لە پارێزگاریکردن لە عێراق لە پێشوازی کردن لە هەموو ئەو ئاوارانەی کە بەهۆی شەڕی داعش و یاخود بە هەموو ئەو بارودۆخانەی بەسەر عێراق داهاتوونە لە هەرێمی کوردستان کە چۆن پێشوازیان لێکراوە چۆن هەموو پێداویستەکانیان بۆ دابین کراوە وەی ڕای ئەوەی هەمیشە هەرێمی کوردستان خاڵێکی سەرەکی بووە بۆ سەقامگیری لە عێراقدا دەبووە ئەو خاڵەیە چارەسەر کراوە. گرفتی دووەم کە من وای دەبینم بەداخەوەیانە ئەو قەیرانە داراییە کە لە جیهان ڕوویداوە هەمان نەزانین بارودۆخی ئابووری نەک تەنها لە هەرێمی کوردستان لە عێراق لە جیهاندا ویش بەهۆی بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا کە بەداخەوە ڤایرۆسەکەش درێژەی کێشاوە ئەمە جولەی هەموو جولەیەکی پەک خستووە بە تایبەت جولەی ئابووری کە بەش هۆکارێک بووە بۆ ئەوەی حکوومەتی فیدرال وەکو پێویست نەتوانێت مووچە و شایستەداراییەکانی خەڵکی عێراق دابین بکات. خاڵی هۆکاری سێمینیش دەتوانین بڵێن خودی خۆمانە کە بەداخەوە لە بەغدا کۆمەڵێک ئەندام پەرلەمان کە لەسەر پشتی خەڵکی کوردستان چوینە بەغدا لە جیاتی ئەوەی لەوێ داکۆکی لە ماف و شایستەداراییەکانی خەڵکی کوردستان بکەن یاخود شەڕی خەڵکی کوردستان بکەن بەداخەوە لەوێ ڕێو شوێنی هەڵا پێشانی حکوومەتی فیدرال دەدەن و هەر ڕۆژێ بە بیانوویەک گرفت و لەمپەر لە بەرەمبەر لە بەردەم هەوڵەکانی کابینەی نوێمی حکوومەتی هەرێمی کوردستان دروست دەکەن. گوڵباخ چەند جارێک حکوومەتی هەرێمی کوردستان دووپاتی ئەوەی کردوتەوە کە ئامادەیە بە پێی بەرگەکانی دەستوور بکاتە بنەمای ڕێککەوتن لەگەڵ حکوومەتی عێراق لەگەڵ ئەوەشدا لە بەپێچێوانەوە بەدەر لەمە ئامادە نییە سازش لە مافە دەستوورییەکانی خەڵکی هەرێمی کوردستان بکات. زۆر سپاس لە هەولێرەوە هاوکارم ئاراس ئەحمەد لەگەڵم بووی. سپاس بۆ توێژەکەشتان.